هەمیشە تێکست و بەرهەمەکانی شاعیری گەورەی کورد شێرکۆ بێکەس هەوێنی چەندین لێکۆڵینەوەی ئەدەبی و خوێندنەوەی تایبەتە. لە ئێستادا کۆڕێکی لێکۆڵینەوەی ئەدەبی بە ناونیشانی جوانی ناسی گێڕانەوە لە کتێبی یاخود یەکێک لە شاکارەکانی شاعیری گەورە شێرکۆ بێکەس بە ناوی ئێستا کچێک نیشتیمانمە بۆ نووسەر و لێکۆڵەر ئاکۆ شارۆسی بەسترا. گەر وتم لەمەودوا شعرەکانت وا ئەبێ؟ وتی نا شەرت نییە، من کەم خەیاڵم. ئێوارەی ڕۆژی شەممە لە هۆڵی ناوەندی ڕۆشنبیری جەمال عیرفان کۆڕێکی لێکۆڵینەوەی ئەدەبی بە ناونیشانی جوانیناسی گێڕانەوە لە کتێبی شیعری ئێستا کچێک نیشتیمانمی شاعیری گەورە شێرکۆ بێکەس بۆ نووسەر و لێکۆڵەر ئاکۆ شارۆشی بەسرە هاوکات کۆمەڵێک لە شیعرەکانی لەلایەن شاعیر هەڵۆ شێرکۆ بێکەس پێشکەش بە ئامادەبووان کرا. پێشتر کۆڕی لێکۆڵینەوەی ئەدەبی و ڕەخنەی ئەدەبیمان سازداوە لەسەر کتێبی شاعیرانی گەنج بەتەمان کە لە ژیاندا ماون یان ئەوانەی کە کۆچیان کردەوە و بە جەستە لەگەڵماندا نەماون، بەڵام بە ڕۆح لەگەڵماندان، بە ڕۆح لەگەڵیاندا دەژین، بەشێکن لە سەروەت و کەلتوور و مەعریفە و ئەدەب و هونەری میللەتەکەمان. پێویستە ئێمە خزمەتی کایەی کەلتووری و ئەدەبی و هونەری میللەتەکەمان بکەین، ئەم چالاکیەش ئەم کۆڕەش خزمەتێکە لەو بارە. ئێستا کچێک نیشتیمانمە ڕەنگە زیاتر خەڵک زۆر گوێی لێ بووبێ وەختی خۆی ئەمە ئەم دەقێکی واڵایە لە ساڵی 2011 نووسراوە وەک هەمیشە بەسەس نیشتیمان سەنتەرێکی دیارە لە شعری شێرکۆیا لێرە ئەو سەنتەرە ئەشکێت باسی نادادی و گەندەڵی و ناجۆری ئەکا لە حوکمڕانی نیشتیمانە. بڵاو بووانە کە ئیتر ئەو لە نیشتیمان بێزارە. ئەمە کتێبێکی بێزارییە زیاتر دوای کچێک ئەکا بە نیشتیمانی خۆی هەر بۆیە ناوی ئێستا کچێک نیشتیمان.